بە بۆنەی جەژنی نەتەوەیی کوردان نەورۆزی پیرۆز ئەمڕۆ لە شاری ئاغوسی وڵاتی دانمارکین بۆ بەشداریکردن لەم ئاهەنگە و گواستنەوەی خۆشی و شادی بەشدارانی ئەم ئاهەنگە بۆ ئێوەی خۆشەویست. با پێکەوە لەگەڵ خۆشی و شادی بەشدارانی ئاهەنگەکەدا بەشدار بین. لەگەڵ ئەوەی کە کەش و هەوایەکی ساردە و بەفریش زەوی داپۆشیوە، بەڵام دیسان کوردەکان لە شاری ئاغوسی دانمارک بە لەبەرکردنی جلی جوان و ڕازاوەی کوردی و بە دڵێکی شاد و بە هیوا بە داهاتووی گەش و پڕ لە دەسکەوتی کورد پێشوازی لە نەورۆز جێژنی کۆنی کورد دەکەن. ئەم ئاهەنگە دیارە ئێمە لێرە وەکو کۆمیتەی هاوکاری حیزبە کوردستانیەکان پێکهاتوین لە پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان و حیزبی دیموکراتی کوردستانی ئێران و حیزبی تەقەدومی کوردی سووریا و حیزبی پارتی پێکهاتوین لێرە ساڵانێکی زۆرە هەموو ئیش و کارەکانمان بە تایبەتی نەورۆز یادی هەڵەبجە ئەو بۆنەکانی کە پێویستە بە ئێش و ئازاری میلەتی کورد وەکو کۆمیتەی هاوکاری و وەکو برا ئیش و کارەکان بەڕێوابین لێرە. پەیامی من بۆ نەورۆز بۆ هەموو گەلی کورد ئەوەیە کە چەنەها کەس هەیە لەم ڕۆژەیە ئەیانەوێ گەلی کورد دوو دڵ کەن لەوەی کە ئایا نەورۆز نەورۆزی کوردە یان هی کورد نییە ئەو مشەخۆرانە کە بە دەستی دوژمنان ئەیانەوێ ئەمە بخەنە دڵی تاکی کوردەوە بەڵام من پێیان ئەڵێم کە نەورۆز تاکە شتە هەموو کورد هەموو تاکێکی کورد لە هەموو چوارپارچەی کوردستانە هەستی نەتەوایەتی دروست دەکات لە دڵیانە قەتیش ناتوانن ئەم هەستە لەناو دڵی کورددا کەم کەنەوە. کومیتەی هاوکاری کورد لە شاری ئاغوز وێڕای وەئەستۆ گرتن و ڕێکخستنی ئاهەنگەکە، پەیامێکیان ئامادە کردبوو کە لەلایەن بەڕێز سەردار شوانییەوە پێشکەش کرا. بە بۆنەی ئەم ڕۆژە پیرۆزەوە پێشەکی سەری ڕێز و نەوازش دەنوێنین بۆ گیانی پاکی قوربانیانی ڕێگای ڕزگاری نیشتمانی کە بەهۆی فیداکاری ئەوان و پێشمەرگە دێرینەکان و تێکۆشەرە دێرینەکان و کەمئەندامانی سەنگەر و زیندانە سیاسیەکان ئەم ئازادیەی ئەمڕۆ هاتۆتە دی، لەم کەش و هەوایە ئازادەشدا لە کوردستان بە تایبەتی زۆربەی وڵاتانی جیهان ئەو شوێنانەی کوردی تیا دەژی بەرەو پیری پیرۆزبایی لێکردن و بە ئازادی گێرانی مەراسیمی ئاهەنگی جەژنی نەورۆز جەژنی نەورۆزمان و بەرز و پیرۆز ڕاگرتنی بۆنەکە دەچن. لە ئاهەنگەکەدا جێگری پارێزگاری شاری ئاقوز، ڕەبیع ئازاد وتەیەکی پێشکەش کرد. ڕەبیع هیوای خواست کە کوردەکان لە هەر کوێیەکی جیهان هەن هەردەم بە شادی بژین و بە سەرجەم ماف و ئازادییەکانیان بگەن، بە تایبەتی کوردەکان لە ڕۆژاوای کوردستان کە ئێستا لە کاتێکدا هەموو کورد یادی نەورۆز دەکاتەوە و لە جێژن و شادیدایە، ئەوان لە بارودۆخێکی ئاڵۆزدا ژیان بە نالەبارترین شێوە بەڕێوە دەبەن. سلاڤێ گەلەک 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 دژوار و گەلەک سوپاسیە گەلەک سەرۆک بەرزانی مەسعود بەرزانی دکم نو ڤێ کوردستانە ڤێ دەوروزا چیبی بەس گەلەک سوپاسیە گەلەک کورد عێراقیش دکم ئارێکاریە کوردن بین سووری نو ڤێ نەوروزێ و ڤێ داخوازیەوە نو ئارێکاریە مەکرین. بە بۆنەی جەژنی نەورۆز پیرۆزبایی لە هەموو گەلی کوردستان ئەکەین و بۆ هەموو پارچەکانی هەر چواری پارچەی کوردستان هیوادارین هەر هەموو ساڵێک هەر بە خۆشی بن. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد دەکەم، هیوادارم ئیمساڵمان بێتە جەژنێک کە هەر چوار پارچەی کوردستان یەکتری بگرێتەوە وەکو تورکیا و سووریا ئیشەڵا بێنەوە سەر کوردستان و کوردستانێکی گەورە وەکو جای جاران دروستکەینەوە. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو لایەکیش دەکەم. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد دەکەم بە تایبەتی سەرۆک بارزانی، هیوادارم ئەم جەژنە بێ بە مایەی خۆشی و ئاشبوونەوەی هەموو لایەنە کوردستانیەکان، هەموو حیزبە کوردستانیەکان و ئیشەڵا جەژنی داهاتوو لە ژێر دەوڵەتی کوردیا ئاهەنگەگێڕین. ئیتر سوپاس، بەخێربێن. جەژنی نەورۆز لە توش پیرۆز بێت و جەژنی نەورۆز هەر چوار پارچەی کوردستان پیرۆز کەم و تایبەتی خەلکێ زاخۆ و خوشک و برای خوا دای بابت خوا و خێر بێن سەر چاوە. زۆر سوپاس. بەڕێزتان. جەژنی نەورۆز هەمی کوردا پیرۆز کەم جەژنی نەورۆز ڕۆژێکە گەورەیە لۆ هەمووی نەتەوەی کورد ڕۆژێکە کو هەمی کوردا دگەهینتە ئێک ڕۆژا شادیەیە و ڕۆژا نیشتیمانی کوردە. دەنگی هونەرمەندان تێکەڵ بە ئاوازی موزیک شادی خستە دڵی بەشداران و بە گێڕانی گەڕی ڕەشبەڵەکی کیژان و کوڕانی کورد ئاهەنگی نەورۆز تا درەنگانی شەو درێژەی کێشا. پیرۆزبایی میللەتی کوردستان و هەر چوار پارچەی کوردستان دەکەم بە بوونەی 110 ساڵەی لە دایکبوونی بارزانی نەمر لە دوای پیرۆزبایی میللەتی کورد و مەسعود بارزانی دەکەم بە بوونەی جەژنی پیرۆزی نەورۆز. ئەم ئاهەنگەم زۆر بەلاوە خۆشە زۆر زۆر دڵم خۆشە کە لەم دانیمارکەیە کوردەکان کۆبوونەتەوە حەفلەیەکی ئاوا ئەکەن و زۆرم پێ خۆشە. پیرۆزبایی جەژنی نەورۆز ئەکەم لە هەموو کوردێک لە هەر چوار پارچەی کوردستان هیوادارم هەموو ساڵێکیان هەر جەژن و خۆشی بێ چۆن وەکو ساڵانی پێشوو هەموو ساڵێکیان خۆشی بۆ هیوادارم ئەم ساڵیش ساڵ داهاتویش هەر خۆشی بێ بەڵام ئێمە یەک شتمان پێویستە ئیشەڵا سا نەورۆزی داهاتوو ئەبینە خاوەن وڵاتی خۆمان وەکو گەلانی تر ئەوە ئاواتی هەموو کوردێکە ئیشەڵا نەورۆزمانە بێتە نەورۆزێکی جەژنێکی خۆشی شادی بۆ هەتاهەتایە. پیرۆزبایی لە خەڵکی کوردستان ئەکەم لە ماڵێ باوکم ئەکەم لە خوشک و براکانم ئیدی سوپاس. و هەروەها منیش سڵاو و ڕێزم هەیە بۆ هەموو خەڵکی کوردستان بۆ بنەماڵەکەم بۆ دایک و بابم بۆ برا و خوشکەکانم و ماڵی خەزورانیشم چاویان ماچ دەکەم سوپاس. سوپاس دەکەم مەمنون لە ئێوەش پیرۆز بی لە هەموو کوردێک پیرۆز بی هەر چار پارچەی کوردستان هیوادارم هەموو نەورۆزێک پڕ خۆشی بی لۆ هەموو کوردێکی کوردستان هیوادارم هەر چار پارچەی کوردستان ئازاد بی جەژنی نەورۆز بگرم پێکەوە سڵاو ڕێزشم هەیە لۆ هەموو خزم و کەسانم و لۆ خوشک و برایەکانم و دایکم و چاویان ماز دەکەم هەموو کەس و کارانم و هەموو کوردی کوردستان چاویان ماز دەکەم. هیوادارم هەموو کاتێ جەژنی نەورۆز جەژنی کوردی هەموو لایەکە هەر بە خۆشی بێت و ساڵ بە ساڵ بەرەو خۆشتریش ئەڕۆین و ئیشەڵا چوار پارچەی کوردستان هەمووی بێتە یەک ئیشەڵا دەوڵەتێکی سەربەخۆش ئەبین ئیشەڵا لەم نێزگانە. بێ لە ئێوە بەخێراتنتان ئەکەم و پیرۆزبایی لە هەموو گەلی کوردستان ئەکەم لە هەر چوار پارچەکەی کوردستان و زۆر زۆر سوپاستان ئەکەم. لە ئێوەش پیرۆز بێ ئیشەڵا ئازادی سەربەستی بۆ هەموو کەس بۆ هەموو کەس دەبێ بە تایبەتی بۆ وە خۆمان کە کوردین و بێگومان ژیان ژیانێکی خۆش بێ وەکو چۆن بەهار هەموو کەس ئاواتێتی. هیوام وایە هەروا بە خۆشی و شادی و بە ئارامی بژین، هیوام وایە کە کوردستان هەر بەرەو پێشکەوتن بڕوات، لە خوا بەزیا بێ، لەوە ئەچێت ساڵێکی زۆر زۆر خۆش بێ بۆمان، تەمەنا ئەکەم هەر وا بەو شێوەیە بەرەو پێشەوە بڕۆین. جەژنە کوردستانێ هەر چوار پارچە کوردستانێ پیرۆز دکەم. جەژنە مەسعود بارزانی پیرۆز دکەم. جەژنە هەمی کوردان پیرۆز دکەم و جەژنە دایک و بابت خۆ پیرۆز دکەم کوردستانێ و خوشک و برایت خۆ هەمی مرۆڤێت خۆ. خۆشە بەرێ بەری زۆر خۆشە. پەیامتان چییە بە بۆنەی نەورۆز؟ پێتان خۆشە پیرۆزبایی لە کوێ بکەن؟ بۆ کێ بنێرن؟ لە هەموو کوردستانێ لە هەموو پارچەی کوردستان. زۆر سوپاس. جیاوازی زۆر هەیە ئەو ساڵ و ساڵی پێشەوە و بنسبەت کوردستان الحمدلله کوردستان زۆر خۆش بووە ئاوادان بووە. و پیرۆزبایی لە سەرۆک بارزانی دەکەم، جەژنی نەورۆز پیرۆز دەکەم و هەموو خەڵکی کوردستان. ساڵێکی پڕ لە خۆشی و شادی بێ بۆ هەموو کوردێک. جەژنی نەورۆز پیرۆز دەکەم لە هەموو گەلی کوردستان بە تایبەتی لە سەرۆک هەرێم کاک مەسعود بارزانی و کاک نێچیر بارزانی و پیرۆز دەکەم لە هەموو گەلی کورد. ئەم جەژنە نەورۆزێ گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستانی پیرۆز بکەن تایبەتی سەرۆک بارزانیان پیرۆز دەکەن و سەرۆک مام جەلال و ئەم دعا شفای ژێرە دەکەن. شەواهەنگی یادی نەورۆز جێژنی نەتەوەیی کوردان بە بەشداری ژمارەیەکی بەرچاو لە دانیشتوانی کوردی هەر چوار پارچەی کوردستان لە شاری ئاغوش و دەوروبەری پێکهاتبوو بە بەشداری هونەرمەندانی دەنگخۆشی کورد کە ژمارەیەکیان لە کوردستانەوە هاتبوون و گروپی موزیکی قەڵا و منارە هەروەک بینیتان بەڕێوەچوو. بەشدارانی شەواهەنگەکە زۆر خۆشحاڵ بوون بەم ئاهەنگە و هیواخواز بوون کە هەموو ساڵێک نەورۆز بە خۆشی و شادی بەڕێوە بچێت لە سایەی سەری حکوومەتی هەرێمی کوردستانەوە.